سلطان لێبێ ئێزان ئەم کاتەوە موکاتەکەتان باش دووبارە گەڕێنەوە لاتەن بۆ ڤیدیۆکی نوێی گەشتی پادکەست سواری گەشتەکەمان لە بەختیاری دەست پێکا بۆ پردی کۆبانێ و کارزۆش تێپەڕین و هیوادارم تا کۆتایی بینەری ڤیدیۆکەمان بنوو و ڕاوسەرنجی خۆتان لەسەر ڤیدیۆکە بڵێن لە کۆمێنت ئاگادارمان بکەنەوە بیرتان نەچێ لایک و سەبسکرایبی کەناڵەکەمان بکەن هەر شاد بن. سيد علي مسرحك كله قران من بشتي شيو فيرن كرك فرعون فرعون يجو فرعون يجو فرعون يجو فرعون يجو Acelerou, ó. Agora eu me arrojo, você acabou de ir para o Dicobá. Vamos para que você me dê no mundo, hein? مش مكتب الدعاء مش كافتريا توی شوی فاتا که اینه دارتی من از خیمه بگیرد من از بانکی باخر من از پردی کوبانه باز قاعدی ما هم سبالین اینو تلایی هم شو رفتیو دلار رو تو